بە شێوەیەکی گشتی ئێستا بارودۆخی تەندروستی شاری سلێمانی و بارودۆخی نەخۆشی کۆرۆنا ڤایرۆسی کۆرۆنا لە ئێستا یعنی لە بارێکی ئاسایی یعنی لە بارێکی وای کۆنترۆڵایە و لۆدێ لەسەر کلینیکەکان و سەنتەرەکان و نەخۆشخانەکانی تایبەت بە کۆرۆنا نیە. ئێمە زۆر کلینیکی هەلی ناجی ئێستاش وەک ئەبینێ جیاواز لە کاتەکانی پێشووتر بە تایبەتی و ماگانەی پێشووتر کە لۆدێکی زۆر لەسەر کلینگەکە بەسا چۆڵیەک بەسەر کلینگەکە ینی بە کلینگەکەەوە دیارە. ئەمەش چەند هۆکارێک گەڕێت یەکەم یان پابندبوونی بەشێک لە هاوڵاتیان بە ڕێنمایە تەندروستیەکانەوە، هەروەها توشبوونی بەشێکی زۆری هاوڵاتیان و هەروەها لەگەڵەوە شاوکو ئاماژەم پێگر بەشێک لە هاوڵاتیان کە سەرە نیشانەیەکی پەتای ڤایرۆسەکەی شانەبێت بە هەبوونی پەتای وەرزی بە گومانی ینی باوەی کە ئەم پەتایەکی وەرزی هەیە بۆیە نایە بۆ پشکنین بۆیە باشرە هاوڵاتی چکم کلنگگەی ئێمە هەموو پێداویستەکانی تایبەت بە هەموو پەتاوەرزەکانی تیا دابینگرراوە هەم لە مختەبەرەوە هەم لە پزیشکوانێ هەم لە دەرمانخانەوانێ کە بە شێوەیەکی با بڵێن ڕێکخرا